سۆران بەلەمەکەی دەخاتە کار. دەڕواتە نێو قوڵایی ڕووباری سیروان تا بزانێت تۆڕەکەی کە ڕۆژی پێشتر ناویەتیەوە چەند ماسی پێوە بووە. ماوەی چەند مانگێکە بەهۆی وەرزی دانانی گەراوە، ڕاوەماسی لە هەرێم قەدەغە کراوە. لە یەکەم ڕۆژی هەڵگرتنی قەدەغە لەسەر ڕاوەماسی، ڕاوچیەکان پێشبینی گرتنی ماسی زۆریان دەکرد، بەڵام دۆخەکە پێچەوانەی چاوەڕوانی ئەوان بوو. ساڵان لە یەکەم ڕۆژ خەڵک بەس ئەم دوو سێ ڕۆژە ڕایەکرد ماسی زۆر و لەو یەک دوو ڕۆژە بەشی یەک مانگی کرد باوەڕکە ئێستا ئێمە هاتوین ئەم بەیانیە ماسیەکمان گرتووە هەمووی نیو کیلۆ تا کیلۆیەکە بی ئیتر ئەوە نییە پشتی پێ بەسین ئێمە هەر وایە لێ هاتووە بێ بە خۆشی خۆ بیت خەڵکی زۆر تایە خەڵک زۆر پشتی پێ بەزەم بە حرەیسا وای لێ ناتووە ماسیەکە ئەوەنە کەمی کردووە خەڵک وازی لێ ناو. کەمی ماسی ڕاوچیەکانی نیگەران کردووە. بەڵام ئەوان بێ ئومێد نابن و بە نێو ڕووباری سیرواندا بە دوای ماسیەوەن. یەعنی ئەم بەحرە تۆی بینی دەتوانرا ڕێنەوە بڕۆیتە ڕێوە بەخوا ماسی ئەوەنە زۆرە ئۆپەرەکەی بەخوا بەلەم نەوە با لە 200 هەزار و 300 هەزار کەمتری بوی ئەوە ڕاستیەکەی ئەرە بەخوا وەڵا ئێستا پەیوەندی نییەوە ماسی کەمیەمانەوە وەڵا پەیوەندی ئەوە پیسی مەخلوقاتەوە خەڵک دڵی گۆڕاوە پیس بووە و خوا رزقی بڕیوتەوە. سوڕانەوەی بەلەمەکان بەنێو ڕووبارەکە و فڕینی نەورەسەکان دیمەنێکی جوانی بە سرووشتی ڕووبارەکە بەخشیوە. بەڵام ڕاوچیەکان هێندەی لە بیری ماسیگرتندان، هێندە بیریان لای جوانی سرووشتی ڕووبارەکە نییە. بەخوا لە دوێ کۆتۆرم قسەی ئامانیە گرتە مردانیە گرت بۆ ناوی خوایە دوو ماسیری چیا دیایە داما دوو کیلۆ بوون وەڵا لە دوێ خۆ خسم دێ دوێ بەیانی ئەم ئەو یەکتێ بەخوا ئەوژە تۆڕە و دەگرێ تۆڕە گەورانە حیز نارێ خۆتانە تەکمانەون خودا بیناتان ئا ئەوەتانی. کەمی ماسی لە نێو ڕووباری سیروان کاریگەریی لەسەر بازاڕی ماسی هەبووە. نرخ بەرزبووەتەوە و ماسی فرۆشەکانیش نیگەرانن لە دۆخەکە. ئەمڕۆ وەکو خۆتان ئاگادار بن یەکەم ڕۆژی کردنەوەی ماسییە و ئەمساڵ بەراورد بە ساڵانی تر ڕێژەی ماسی بە ڕێژەیەکی زۆر کەمی کردووە ساڵان ساڵ بە ساڵ بەحری دەربەندیخان وەکو من ئاگادارم ناوچەکانی تریش ماسی کەمەکە ئەمەش بەهۆی بێ پلانی حکومەتی هەرێمە وای نەکردووە بۆ نمونە ساڵانە ڕێژەیەکی بەرچاو پەنجە ماسی بۆ دابین بکات ئەمەش وای کردە بۆتە هۆی کەمبوونەوەی ماسی ئەم ساڵ زۆر زۆر ماسی یانی بە ڕێژەیەکی زۆر بەرچاو ماسی کەم ڕاوکرا. کەمبوونەوەی ماسی لە نێو ڕووباری سیروان لە کاتێکدایە ماسی لە بازاڕەکانی هەرێم خواستێکی زۆری لەسەرە، ئەمەش وایکردووە نرخی ماسی بە تەواوەتی بەرزبێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، دەربەندیخان.